سەلامەت بی چاوەکەم. باشی سپاست دەکەم مۆفەق بی. کاک سەید وەختت هەیە هەشت نۆ دەقە وەڵا یەک دوو پرسیاری گرنگمان هەیە لێت و لە خزمەتام بەێ بەڵێ کاک سەیدە تو وەخت خۆی وەختی کۆدەتاکەی تورکیا زۆر داکۆچت لە ئەردۆغان کرد و ئێستاش ئەڵێن ناوت لەو قائیمەیە داواتان لە هەموو مسلمانان کردێت دەنگ بدەن بە ئەردۆغان تا چەند ڕاستە؟ زۆر تەواو ڕاستە. باشە کاک سەید ئەگەر ئێستا کەسەک ئەتۆ ئێستاکە ڕەنگبی ڕژێمی ئیسرائیلت پێ مجریم بی وەنیە؟ بەڵێ. باشە ئەردۆغان لە دژی گەلەکەی تو هیچی نەکردیە یعنی ئەبەو دەرەجەی پشتگیری دەکەی یەکێک پشتگیری وەخت خۆی لە هەشتاکان هەی پشتگیری سەدامی بکرد بە بە چاوی خائین سیر دەکرا ئەردۆغان چیمیایی لە خەڵکدایە ئەردۆغان پازە شاری تێکدایە کاک سید وایە نا ئەردۆغان 100 هەزار کەسی لە ژۆرێ پەستایە دەیان کوردی جیگرتیە حقوقی کورد نادا یەعنی جەنابت بە چ جورئەتێکەوە داوا دەکەی خەڵک دەنگ بدات لە بۆ کەسەک کە دوژمنی گەلی کوردە؟ ئەکرێ دوایی قسەکەین ئیسە من میوانم هەیە دوایی بەخوای ناتگرمەوە قسەکەین کاک بڵی سەید کاک سەید ناتگرمەوە بڕوا بکە حەد نوکەیەک بۆ کەتم ئەمگریتەوە من وەکو خەڵکی تر نیم خەمت نەبێ کاک سەید چ دیسان چ لە خزمەتی میوانە کاک سەید کەی تەلەفۆن بکەین با مەوعیدێک ڕێک بکەوین ئەوە دەنگە تەزیلە ئەگەر ئەگەر نا بڵ ئەگەر نا سەعات چەند لە بۆت بکەم؟ سەعات چەند بۆم بکەی؟ سەعات پێنج باشە سەعات پێنج باشە بەس کاک سید ئەتوو وەتسئاپ شتەشکەت نییە؟ واتساپیشم هەیە هەر بەو ڕقەمەی؟ ئێ دە تخوا لە بۆم دەنێری سڵاوەکەم لۆ لێ دەکەی؟ ئیسە نالم لە ناو میوانام کاکی خۆم برا گیان ئەو کاتە کە قسەمان کرد وەسەواسەبەکەی شێ دەنێ باشە باشە براکەم سەعات پێنجین گۆ پێنجت گۆت وەنیە؟ سەعات پێنج باشە لەسەر چەم. هاوڕێیان تەمەشای لە دوای سەعات دوو دوو دەقە و سی سانیە قسەمان کردیا شاز ئەوەندە قسەم کرد شازدە و سێ شازدە و حەفت نۆ یازدە سێزدە شازدە تەمەشای هەشت نۆ جارم لۆ کردیە نەوێرا جواب بداتەوە ئەوە ئێستا دوو جاریش بە ئەوەمان بۆ کرد بە ڤایبەر. تا ئێستا هەشت جارم بۆ سید ئەحمد بەرزنجیان سید ئەحمد پێنجوێنی کردیە جورئەتی نییە جواب بداتەوە هاوڕێ من قەت حەزم لە هەندێک وشەی مەسەن جورئەت نییە مەسەن بڵێن دەترسێ بەڵام کاکە ئەوانەی هەندێ نین تۆ ئەوە لە بەرەی خائینە تۆ دەچی ڕکلام لە بۆ ئەردۆغانێکی جەلادی نەک کورد جەلادی تورک کابرایەکی قاپەی سیاسی کە هەر ڕۆژێ لە باوەڕ و فکرێکە لە باوەڕ و فکرێکە ئەو ئەردۆغانەی 400 هزار لەش فرۆشە وڵاتەکەی هەیە بەو پارەیە دەژی و بوویتە ملیۆن بەشەکی بوویتە ملیۆنێرە زانن ئەردۆغان خاوەنی 300 میلیارد دلارە کۆشکەکی هەیە کەم کەس لە هەموو دنیا ئەگە کرد لە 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 پۆتین کوشتی وای هەبیت ئەو ئەردۆغانی بە ئاگر و ئاسن نیشتیمانەکەی ئەوە دەکا داکۆچی لێ دەکا و شانازیش دەکا دەڵێ بەرێ ئەمە داوامان کردیە خەڵک دەنگ بدات بە ئەردۆغان تو بیر بکەوە لە هەشتاکان ئێستا قوت ناپاچی ئەوە بووە قوتسێتی نمایە ینی قێزەوە نمایە بەسەر هەشتاکان یەکەکی وا ئەوها بانگەشەی بکردبا دەنگ بۆ بدە سەدام خۆ دەیان مەفرەزە دەهات دەیکوشت بە نمونە دەڵێم هاوڕێیان من بە تەلەفۆنی دیڕێکت بۆم کرد بڕوا بکە هەشت جاریان نۆ دوای ئەو مەوعیدەی سەعات پێنجی کوردستان کەکە چاری ئێمە بەڵام ئێستا لەبەر چاوی ئێوە ماشەڵڵا گوڵی دانایە گوڵ سید ئەحمەد بەرزنجی گۆڵی دانایە لە ئەوەکەی ڤایبەری ئێستا زەڕەسە چرۆ دەنگ دەنگە چ بەزیێری کاک سەید جواب دەوە بە قوربان والله عیبە بەو تەمەنەتەوە بەو هەموو علم و ئەوەی ئیسلامیەتەوە بەو هەموو شەهادەتەوە کورە ئەتو موئەسسیە گرتو ئیسلامی کورە خۆت پێ زانایە ئەوە زاناکانمانن دەبی چ جیلەکی ناپاک پەروەردە بکەن کە جەلاد دەکەنە فریشتە باشە وەکو دەستنەست بەرامبەر ڕۆژی قیامەت و بەرامبەر خوا کە ئەردۆغانەک کورە شێست دووی گەنجی کوردی بە زیندیتی سوتان سوتان کە داعش کە داعش یەک سایق تیارەکەی وەلێ کردیە ئەوە نەما یەک دەنگی لۆ بە زێری ناوڕێ کەمێ دەلاندا سید ئەحمد بەرزنجی بە قورآن پێم شەرمە بڵێ مامۆستا یان بەڕێز یان کاک کەسە کە لە سەفی ناپاکی بی هەندێ نییە شەرم ناکەی یەک داکۆکی لەو گەورە جەلادەی کورد دەکەی کە نەک کورد دەیان نەتەوەی کە سەدان جار لەو ئەوروپایی ئەوروپیەکان لەسەر کورد کە هەزاران گەنجی کوردی و دیمرتاش و ژنانی کوردی خستە زیندان لە ئافرەتی بە بەتەمەند دەدەن ئیدانیان دەکات جەنابت بە زمانی کوردی تەرویج لە بۆ ئەوەی دەکەی سید ئەحمد شەرم لە خۆت ناکەی ئەگە شەرم لە خۆت ناکەی شەرم لەو ماڵ و منداڵت کە سبەی ئەڵێن باوکەچی ناپاکمان هەبوو باشە دوای وەعدت نەدەکا کار ئەبا بەواز بینە مەلایەک کەسێک وەعدی دەسە ناڵی بەس نوکەکم لۆ بکە خۆ دەنکە هەیە ئەی باشەوە نۆ جارە جەڕەس لۆ لێ بدەین هەشتی direct و دووی ڤایبەر لۆ ناوێری جواب دێەوە لۆ ناوێری جواب دێ و سید ئەحمد بەرزنجی من هاوڕێیان هیچ ڕحمەکم بەرامبەر خەڵکی ناپاک نییە ئێمە کە دژی پارتی ویچێتی نەبەوە نیە دژی پارتی ویچێتین سید ئەحمد ئەوان لە دەسەڵات نا ئەگەر ئەتو لە هەر بەرێ لە خوارێش بی کە ئەوە تەرویز لۆ جەلادی نەتۆ یەکێک لە مجریمەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست کە لەوەتی ئەردۆغان هاتیە چەند دەمی حرەکاتی ئرهابی لە منتیقەی کردیە چی لە گەلەکەت کردیە ئاوا شایستەی ئەوە نین پێتان بڵێن کاک سەی کاک مامۆستا دڵنیابە نەوەکانت نییە یەک شەرمەزاری لە تۆمار کردینە ئیلە ئەبەت مەلای خەتێ وای نەکردی کاچ خۆم ئەوی ئەوەندە ناوی بەد بوو.